زۆر جار لێمان دەپرسن ئایا بۆری زراو ئەگیرێت؟ بێگومان بۆری زراو ئەگیرێت، چارەسەرەکەیشی بریتییە لە نازۆری بۆری زراو هەتاکو بتوانرێت ئەو گیرانە بەربدرێت و نەخۆشەکە نەجاتی ببێت. سڵاوتان لێبێ خۆشەویستانم. یەکێک لە نەخۆشیە زۆر باوەکانی ئەم سەردەمە گیرانی بۆری زراوە. هۆکارەکانی گیرانی بۆری زراو زۆر زۆرن. لە باوترین هۆکارەکان بریتیە لە بەردی بۆری زراو کە هەندێک جار لە بۆری زراو خۆیا دروست دەبێت هەندێک جاریش لە تورەکەی زراوە دائەبەزێتە خوارەوە. هۆکاری دووهەمی گیرانی بۆری زراو بریتیە لە هەبوونی وەرەم کە تەسکبوونەوە لە بۆری زراوە دروست بکات یاخود تەسکبوونەوەی بۆری زراو جا چ زگماکی بێت یا بە هەر هۆکاریکی تر بۆ نموونە هەوکردنی درێژخایەنی پەنکریاس یەکێکە لە هۆکارەکان و هۆکاری سێهەم بریتیە لە هەبوونی کرمی جگەر کە ئەم کرمە بە هۆی سەوزە و سەوزەی باش نەشۆرراوە دەگوێزرێتەوە و دەبێتە هۆی گیرانی بۆری زراو. ڕێگەکانی چارەسەرکردنی ئەم نەخۆشیە بریتیە لە ئەنجامدانی هەناوبینی بۆ بۆری زراو کە تێیدا هەر گیرانێک کە بەهۆی بەرد یاوخود کرمی جگەر ڕوویدابێت دەتوانرێت بەردەکە یا کرمی جگەرەکە لاببرێت یاخود تەسکبوونەوەکان فراوانبوونی بۆ بکرێت هەتاوەکو بتوانرێت ئەو کێشەی بۆ چارەسەر بکرێت کە ئەویش خۆی دەبینێتەوە لە کۆمەڵێک نیشانەی وەکو ئازاری ناوسک، هەبوونی زەردووی لەگەڵ تایەکی زۆر هەندێک جار کە هەوکردنەکەی زۆر زۆر بێت. لە ئێستادا بە خۆشحاڵییەوە هەناوبینی بۆ بۆری زراو یان نازوور بۆ بۆری زراو لە تاوەری تەندروستی سمارت بەردەستە، بەو هیوایەی کە هیچ کەسێک پێویستی پێی نەبێت، بەس هەر کاتێک گیران هەبێت لە بۆری زراوە ئەوە دەتوانرێت لە تاوەری تەندروستی سمارت چارەسەری پێویستی بۆ بکرێت، بە هیوای تەندروستی بۆ هەموو لایەک.